ئینسان ئەگەر پیاوێکی باش بێ ڕەچەڵک هیچ دەور نابینێ با خۆی لە بنەماڵەیەک بێ ناویان بە خراپی دەرکرد بێ بەس گرنگ ئەوەی ئەو باش بێ. ئیسلام هات تێمانی گەیاند کە فەرق لە بەینی عەرەب و غەیری عەرەبە، لە بەینی کورد و غەیری کوردە، لە بەینی هەموو قەومیاتەکان هەمووی لەغو کردەوە فەرمووی فەرقی نییە. لا فرق بين عربي ولا أعجمي إلا بالتقوى. تقوى أساسا. أزانن بو خوش يسكان لبروي إما خومان همومان رجلك من بو آدم قريته عليه السلام. همومان كل آدمين وآدمش خوي تعالى لقرد روسي كردوه. يعني إما همومان كل آدمين. لبرو الرجلك لإسلامه هيج نيكينية باي خيكينية. بلام لقل أوشا رجلك جرينجي خوي هي لنا وخلقه. يعني أجر كسي ڕەچەڵەکێکی خراپی هەبێ خەڵک بە ئاسانی ناتوانن گوێ لێ بگرن. خەڵک حەزەکەن گوێ لە کەسێ بگرن کەوا خاوەن بنەماڵە بێ. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خوای تعالی لەو بنەماڵە شەریفە هەڵی بژار. حتا هیرەقل مەلیکی پاشای ڕۆم کاتی ئەبوو سوفیان بانگ ئەکا و پرسیاری لێ ئەکا ئەڵێ نەسەبی ئەم محەممەدە لە ناوتانە چۆنە؟ هێشتا ئەبوو سوفیان مسلمان نەبووە و دوژمنایەتی پێغەمبەرەکە وتی لە بنەماڵەیەکی شەریفە. ئەویش وتی هیرەقل وتی هەروەها پێغەمبەرانیش خوای تعالی لە بنەماڵەیەکی وەسەط و شەریف ڕەوانیانەکە بۆ ئەوەی کەستانە لە بنەماڵەکەی نەدا، چونکە پەیامی پێغەمبەرایەتی پەیامێکی ئاسمانیە و بۆ ئەوەیە کە خەڵک گوێی لێ بگرێت. جا خەڵک ئەگەر بنەماڵەکەی بکاتە خەڵک جاهیلە ئەغلبی بە تایبەتی ئەوانەی کە پێغەمبەریان بۆ تێ جاهیل و نەفامن. جا ئەگەر بنەماڵەکەی باش نەبێ ئیتر بێتە نوقتەیەک و خەڵک ئەلکێنە بنەماڵەکە و دەعوە و بانگەوازەکە لە بیرەکەن. لەبەرەوە زۆر گرنگە پێغەمبەران لە بنەماڵەیەکی باش بن و شەریف بن و پێغەمبەری خۆشمان لەو بنەماڵەیە.